تۆیۆتا دڵخوازەکەی ڕۆژهەڵاتی ناوەڕاست، ئەو ئۆتۆمبێلەی لە ئۆتۆمبێلێک زیاترە. کۆمپانیای تۆیۆتا مۆتۆری ژاپۆنی بە دایکی گەورەی کۆمپانیاکانی تۆیۆتا دادەنرێت. بۆ یەکەمین جار لە ساڵی 2008 بوو بە گەورەترین کۆمپانیای دروستکەری ئۆتۆمبێل لە جیهاندا. بارەگای سەرەکی لە شاری پیشەسازی تۆیۆتایە کە دەکەوێتە ڕۆژهەڵاتی ناگۆیا لە ژاپۆن. کۆمپانیای تۆیۆتا مۆتۆڕ لە ساڵی 1933 وەک بەشێک لە کۆمپانیای تۆیۆتا دەستی پێکرد کە لەلایەن ساکیجی تۆیداوە دامەزراوە، دواتر دەبێتە کۆمپانیای پیشەسازی تۆیۆتا. لە ساڵی 1936 یەکەمین ئۆتۆمبێل لە جۆری سیدان بەرهەم دەهێنێت. لە ساڵی دواتریشدا کۆمپانیاکە بە ناوی تۆیۆتا بۆ ئۆتۆمبێلە سنووردارکراوەکان ناسێندرا. لەلایەن کیشرۆ تۆیۆداوە بەڕێوە دەبرا و بە دامەزرێنەریشی دادەنرا. بەڵام دواتر بەهۆی کاریگەرییەکانی جەنگی جیهانی دووەمەوە کۆمپانیاکەش بەرەو کزی ڕۆشت. بەهۆی ئەوەی جەنگ کاریگەری کردە سەر تەواوی ئابووری جیهان، ئەوەش وای کرد کە کۆمپانیاکە لە بەرهەمێنان و دروستکردنی ئۆتۆمبێل بوەستێت. بەڕادەیەک تا ساڵی 1950 لە لێوارەکانی مایەپووچبووندا بوو، تا دواتر لە کاتی جەنگی کۆریادا ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا نزیکەی 5000 ئۆتۆمبێلیان لە کارگەکانی ژاپۆن داوا کرد، ئەوەش بووە هۆی بوژاندنەوەی کۆمپانیاکە. بەم شێوەیە لە ماوەی شەستەکان و حەفتاکاندا کۆمپانیاکە دەستی کرد بە فراوانی، توانی دەست بگرێت بەسەر کۆمپانیاکان لە بازاڕی دەرەکیدا وەک هۆندا لە ساڵی 1966، دایهیتسۆ لە ساڵی 1967. ئێمە هەمووان دەزانین کە تۆیۆتا لە ئێستادا یەکێکە لە گەورەترین کۆمپانیاکان، بەڵام لە سەرەتای دروستبوونیەوە تووشی چەندین کۆسپ و ڕێگری هاتۆتەوە، لە ساڵی 2008 یشدا تووشی بارێکی قورسی دارایی بوویەوە، بەهۆی ئەوەی فرۆشیان ڕووی لە کەمبوونەوە دەکرد، بەڵام دواتر توانیان بەسەر ئەو کۆسپەدا سەرکەوتوو بن. لە ئێستادا کۆمپانیای تۆیۆتا لقی لە زۆربەی زۆری دەوڵەتەکانی جیهاندا هەیە. لە دروستکردنی بەرهەمەکانیاندا هەمیشە هەوڵدەدەن کە نوێترین تەکنەلۆژیا و باشترین تەکنیکەکانی پارێزگاری بەکاربهێنن، نموونەش بۆ ئەوە ئۆتۆمبێلێکە لە جۆری میرای کە بە گازی هایدرۆجین کار دەکات، جگە لەوەش خزمەتگوزاری ئەلێکسای بەکارهێناوە لە ئۆتۆمبێلەکاندا بۆ ئەوەی شۆفێر بتوانێت لە ڕێگەیەوە پەیوەندی بە ئۆتۆمبێلەکەیەوە بکا و جڵەوی بکات. لە ئێستادا تۆیۆتا یەکێکە لە ناسراوترین بڕاندەکان لە جیهاندا و هەمووان حەزیان لە بەکارهێنانی بەرهەمەکانی هەیە. تۆ چی دەزانیت لەسەر چیرۆکی سەرکەوتنی تۆیۆتا؟